ژمارە ڕێکخراوی ژینگەی کەرکووک بەمبەستی پاکڕاگرتنی ژینگە هەڵمەتێکی پاکردنەوەیان لە سنوری گوندەکانی شوان و ساڵەی دەست پێکرد کە چین و توێژەکان تێیدا بەشداریان تێدا کرد بڕیاری وشە هەڵمەتێکی هاوشێوەش لە چەندین ناوچەی دیکەی پارێزگای کەرکووک ئەنجام بدرێت گرنجیدان بە ژینگە و پاراستنی بووەتە پرسێکی سەرەکی و لەو چوارچێوەیەشدا ژمارەیەک ڕێکخراوی ژینگەی کەرکووک هەڵمەتێکی پاکردنەوەی خۆڵ و خاشاکیان لە سنوری گوندەکانی شوان و ساڵەیی دەست پێکرد و بڕیاریشە هەڵمەتێکی هاوشێوا لە ناوچە جیاجیەکانی دیکەی پارێزگای کەرکووک ئەنجام بدەنەوە دیارە ئێمە بەردەوام لە هەوڵی ئەوە داین کۆمەڵانی خەڵک هوشیار بکەینەوە بەو مەترسیانەی لەسەر ژینگە هەیە دیارە شاری کەرکووکیش بەدی نیە لەو مەترسیانە مەترسیەکانی شاری کەرکووک ڕەنگە لە زۆر لە پارێزگاکانی تر زیاتر بێ بەهۆی ئەوەی لەناو کێڵگەیەکی نەوتیدایە بەڵام هەروەها کۆمەڵانی خەڵک پێویستیان بە هوشیاری زیاتر هەیە چونکە هەندێک جار ئەبینین ئەوان دەبنەمایی ئەوەی ژینگەی وڵاتێکی خۆیان پیس بکەن ئەم شەقامی ئێمە ئێستا لێرە لێی وەستاوین مەفرەقی شوان هەتاوەکو سنووری حەسار و ئەو لادیانە ئەچێت دیارە ئەوان وەکو پێویست شارەوانی ناتوانێت بگاتە لای ئەوان زبڵ و خاشاکی ئەو لادیانە هەمووی دێ لێرە لە مەفرەقی شوان کۆ دەبێتەوە و کۆمەڵی خەڵکی دڵسۆزی ئەم شارە هەوڵیاندا گروپێک دروست بکەن کە ناوی گروپی گرین پاوەرە واتە هێزی سەوز ئەمانە کۆمەڵێک گەنجی خۆبەخشی ئەم سنورەن لە خەڵکی لادیەکانن هەوڵیانداوە بە هاوکاری کۆمپانیای پاوەر کە ئەوان دائمی مادیان دەکەن بۆی هەڵبسن ئەم سنورە پاقش بکەنەوە لەو هەڵمەتەدا چین و توێژەکانی شارەکە خۆبەخشانە بەشداریان تیادا کرد و ئاماژەیان بە گرنگی ژینگە کرد و خوازیارش بوون هەمووان هاوکار بن لە پاراستنی ژینگەی پارێزگاکەدا بەڵێ خۆشحاڵم کە بەشداری کرد لەم چالاکیە دیارە ئەم چالاکیە زۆر زۆر گرینگە بۆ ئەم ناوچەیە لەبەرەوەی ناوچەیەکی وەکو بزانی خۆت گەشتیارە بێ ماوەیەکی تر بۆ خەڵکی ئەم ناوچەیە بەڕاستی کەمتەرخێمەکە ئەوەیە کەوا حکوومەت نەیتوانیوە ملکەیەکی بەلەدیە لێرە نقطەیەکی بەلەدیە هەبێ بۆیان دابین کابۆی بتوان خۆڵ و خۆشاکانیان فڕێدەن بەڕاستی من ئەگەر برادرانی مسلمان یاخود ئیسلامی لێمی قبولکەن من ئەم کارە هیچ لە عەمرا هیچ لە خێر و خێر و خێر و یعنی چاکە بەکەمتر نازانم بەڕاستی چونکە ئەمە خێر ئەمە هەنگاوێکە یاخود دەست پێشخەریەکە یارمەتیدانی خاوێنکردنەوەی وڵاتە پاراستنی ژینگەیە لە هەنگاوی داهاتوش لەوانەیە سەوزکردنی ژینگەش ڕوو بدات بۆیە من بەڕاستی داوا لەسەر جەم هاوڵاتیانەکەم بە ژن و پیا و پیر و گەنج و قوتابیان هەروەها کە ئەمە دەست پێشخەریەک بێت و هەنگاوی دیکەشی باشتری بەدوایە بێت کەرکووک وەک شارێکی نەوتی کە بەردەوام دووکەڵی ئاگرەکانی ئاسمانی ئەو شارەیان تەنیوە مەترسی زۆری دروست کردووە لەسەر ژیانی هاوڵاتیان ئەمە وێ ڕایبوونی چەندین کارگە و کۆمپانیای جۆراوجۆر و کەمی پانتایی سەوزایی تیایدا بۆیە چالاکوارانی ژینگە با پێویستی دەزانن سەرجەم چین و توێژەکانی شارەکە بەشداری پاکردنەوە و پاراستنی ژینگە بکەن و لا چالاچیەکانیاندا ڕۆڵیان هەبێت هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک